Arkadiyek prsi karkuk la parlamani arak tavtuya bekriye kurd bayak rezi da koçil la karkuk dekan. Arabakaniş basunna u şi'a u turuk mana kan dji halwesti kurdakan da wastin. ئێمە گشت نوێنەرە تورکمانەکان ناڕزای خۆمان دەربڕی و بە هیچ شێوەیەک ڕازی نین و ڕێگە بە هیچ لایەن یەک نادەین کە تایبەتمەندی کەرکووک بسڕێتەوە. بەتایبەتی کە چارەنووسی کەرکووک پاش هەڵبژاردن لە ئارادایە، بۆیە بە هیچ شێوەیەک ڕێگا بە ریفراندۆم لە پارێزگای کەرکووک نادەین. سەبارەت بە کێشەی ئاڵا پەنامان بۆ دادگا برد و یاساکە تێپەڕ ناکەین ئەگەر تایبەتمەندی کەرکووک لە بەرچاو نەگیرێ. سەرۆکی لێژنەی یاسایی لە پەرلەمانی عێراق ڕادەگەینێ ئەگەر نیازێکی سیاسی ڕەوا هەبێت. بە پێی دەستور دەبێ هەڵبژاردن لەوادەی خۆی بکرێ و کەرکووکیش وەک پارێزگاکانی تری عێراق هەڵبژاردنی لێ ئەنجام بدرێت. ئەگەر نیازێکی سیاسی ڕەوا هەبێت هەڵبژاردن لەوادەی خۆیدا ئەنجام بدەین و کەرکووک مافی هەڵبژاردنی خۆی وەک پارێزگاکانی تر وەربگیرێت بۆ ئەوەی ئەم ئەنجومەنی کە لە 10 ساڵ زیاتری بەسەردا تێپەڕیوە بیگۆڕین. ئەمەش مافێکی دەستوری و دیموکراسی و گشت لایەنێک داوای دەکەن، بەڵام ڕۆژانە پێشنیار پێشکەش بکەن و لیژنەی یاسایی خەتابار بکەن ئەمە هیچ ڕاستی تیادا نیە. نوێنەرانی کورد ئاماژە بەوە دەکەن کە لایەنەکانی عەرەبی و تورکمانەکان کێشەکان ئاڵۆزتر دەکەن. سووریشن بۆ ئەوەی کە هەڵبژاردن لە کەرکووک لەوادەی خۆی ئەنجام بدرێت. ئێمە سەرچاوی کێشەکان نین لە کەرکووک و ئەوەی سەرچاوی کێشەکانە لە کەرکووک دەگەڕێتەوە بۆ هەڵگری عەقلەتی شۆڤێنی بەڕاستی لە بەغدا و هەندێک لایەن هەیە کە نایانەوێت کەرکووک بە ئارامی ببێت و لەگەڵ ئەوەشا دەیانەوێت ڕێگری دروستکەن بۆ انتخابی مەجلیسی محافظی کەرکووک. منطق نییە کەرکووک یەکەم انتخابات بۆ مەجلیسی محافظەکەی و ئاخر انتخاب ساڵی 2005 کراوە. دەیان ساڵە کەرکووک بە کێشەیەکی نائومێدی لە قەڵەم دەدرێ و پاش ساڵی 2003 و تاکو ئێستاش کێشەکان بەرفراوانتر دەبن، بۆیە وەک دەوترێ کەرکووک بە مەترسیەکی پاشەڕۆژ بۆ عێراق دەژمێردرێ. لە بەغدا و نزار عەبدوڵا، دەنجی ئەمریکا.